ئەمکاتتان باش خێخوازانی خۆشەویست. لەموانێدا لە هۆم باسی گروپی پەرەگراف ئەکەین کە بابەتێکی زۆر گرنگە. سەرەتا باسی کۆمەڵێک بابەتەکەین. یەکەم بابەتمان بریتیە لە گۆڕینی زمان. لەم بەشەی خوارەوە گەیبین نێرخانە ئەتوانن بیکەن بە ئینگلیزی، بە هەمان شێوە بیکەنەوە بە کوردی، یاخود بە ڕێگای خێرا لێرەکانە ئالتمان هەیە. ALT لە سەر کیبۆردەکە لەگەڵ شفتت هەیە، یەکسانە بە لانگویج. ئەمە لانگویجەکە ئەگۆن کەواتە کۆنترۆڵ و ئەی وەک لێرەکانەی بینن کوردی، کۆن دووبارەکەوە بێنە ئینگلیزی بۆ بە ڕێگای خێرا. بابەتێکی تر ئەوەیە کاتێ تۆ بە کوردی ئەنووسیت، ئەبێ بزانی کە لە چەپەوە دەستوی یەکەی بۆ ڕاست، لە ڕاستەوە بۆ چەپ، کەواتە ئیتی ئێرەکان ئەمە ڕاستە. ئەلاین تێکست ڕایت، واتە تێکستەکە لە ڕاستەوە دەست پێ بکات. ئەوە هەستێرەکە نووسینەکە. ئەها، ئەم دوانەت هەیە لەبەردەمی سێگۆشەیەکەیە. ئەمەش سێگۆشەکە لە دواوەیە. ئەم سێ گۆشەیە بەرەو کوێ؟ لە ڕاستەوە بۆ چەپە. کەواتە لە کوردیە ئەبێ ئەو سێ گۆشەیە بکەن. ئەوەی تریان سێ گۆشەکە لەو دیوە، بەڵام لە چەپەوە بۆ ڕاست. کەواتە ئاگاداری ئەم دوو سێ گۆشەیە. ئەمە سێ گۆشەیەکە ئامایە لەبەردەمی تێکستێکەیە بەم شێوەیە. ئەوەی تریان سێ گۆشەکە بەم شێوەیە لەبەردەمی. کەواتە ئەمەیان لە ڕاستەوە بۆ چەپە. ئەمە خۆی سەری ئەمەیە. ئەمە شیان لە چەپەوە بۆ ڕاستە. ئەمە بۆ کوردیە، ئەمە بۆ ئینگلیزیە. کەواتە ئاگادار بە لێرەکانەدا ئەمە بۆ کوردی بێ، کەواتە ئەمەشیان لەگەڵیە. زمانەکەش ئەکەی بە کوردی. تەماشای بکەن ئێستا. ئەها، لە ڕاستەوە بۆ چەپ. ئەو بابەتە ئاگادار بە زۆر گرین. نووسینی زمانی کوردی کوور لێرەکانە کوور تا وڵاتی کوردان. ئەوە ئەم بابەتە گرینگە لە ئینگلیزیە. کاتێ بە ئینگلیزی ئەنووسیت ئەوە لە چەپەوە، ئیتە چەپەوان. لە پاشان کام هێمایە دیارییەکەی ئەمە. ئێستا ئەمە ئەبێتەوە ئەولە. ئاگاداری ئەم دوان کوردستان. ئەها، لێرەکانە دیزمای کەندری. ئەوە ئینگلیزی. بابەتێکی ترتیە، بابەتێکی تریتیە هەیە، ئەویش بریتیە لە ئەمەمان هەیە. ئەوەشمان هەیە باسی ئەمانشمان کرد. لێرەکان ئەمانە ئەگەر بە شێوەیەک تر بەکاری بێت، ئەمە نووسینەکەت بۆ ئەبا بۆ کوێ؟ وشەی کوردستانت هەبێ. ئەتوانی ئەم وشەیە دیاری کە بیبە لە لای ڕاستەوانێ. ئەمە بیبە لە ناوەڕاست. ئەوەش ئەویشی ئەوە. ئەم بابەتە تەیە لێرەکانەیە. ئەچینە سەر فایلێک ئەکەینەوانێ لێرەکانەدا، کردنەوەی فایل کۆنترۆڵ و ئۆ. ئەمە ئەکەیتەوان لێرەکانە وەک ئی بینن. ئاها، ئەم پەرەگرافەت هەیە. ئەگە بتەوێ ئەمە ڕێکخستنی بۆ بکەی، ئەمانەی نەمێنێ. ئێستا سەر ئێرەکانە جەستیفایەکەی. ئەمە جەستیفایەکی لەمان وەک لێرەکانەیە ئەیبین. بە هەر یەکێک لەمانە ئەتوانی جەستیفای بکەی. ئەمە لە کوردیە، بۆ نەجاری واتە کوردی نووسی. ئەگەر ڕستەیە بنووسی بە کوردی، ئەمە ئیشی تەنها ڕێکخستنە.
وتمان إيشي أما بريتيلا ريختن أما حيتك لمانا أما وكأيبيني جاستيفاي واتا ريختن أمري زانت عن بيني و حال همون يوغيك و أما دواني هالي ركان أم بجواني ريخت دي ركان وقيبينين شو سر أما بخشيو ريكي أخات أماش بهماشيو أمي السرويان زور بشويكي جوان ڕێکخستنی بۆ لێرەکانەدا بابەتی ترمان هەیە ئەم دوو هێمایەت هەیە یەکیان نووسراوە دیکریز ئیندێنت واتە کەمکردنەوەی ماوە لێرەکانە دیکریز واتە ئەمەیان ئینکریز واتە زیادکردنی ماوە بسمان لەوە چی ئێستا لێرەکانە ئەگرم نووسینەمان چی دەسەر ئەمە ئاگادارمە ئەمە پاڵی پیوەنێ بۆ ناوە أما وكلير كان يبينن أما increase أكاد ها لير كان بلام أو تهيان بودرو أو ده هما أجدار من لير كان هما يكيان أما أكن سينا كبير هما يكيان بمشي وين أما بتشوكي كاتو هما يكتريان ولو لا دروي كوات امنو سينا اباتا دروي واتا فراواني اكا كوات امام بو دروي اها اوكي بينا امام بو ناو او بابتش انا دايما سوري بابتي كتير مان هي هلا بشي خوالو اما تهيري ركاني اما ايشي تشيل لي ركانا دا اما دو هيمات هي چند دیگه تیا و هر و ها امش تیا اما ایشی اما وی دیاری که ما وی نیوان دو راسته ما و کان دیاری که دیگه کانه اگه بمانی اما وی هست زیاد یک و نیو هست بیکه بدو ها چند گوره بو بین که باش آگاه دارم بابتی گیری لبشی خوارم نسرو ادب Space before paragraph. اما تو آن دستگاریش یه نگران نبود خودیه. حالا میکه گرین به معنا گرین. ام بابتا اد paragraph space. ما بس مال اد paragraph space چیه؟ دیگه که آنکه اینتر اکید اشته سه paragraphی کتر آها. اما نه سه paragraphی که اما دو اما خورس. اما نه بریتی نبینی برخ paragraph که. مانه او بینه نهیلی لای بایی که واتا بما لا اچه تا هانا چو بو اتو جگه خود او آگه دار بین اوش او بابته بابته که تر مانه اوش بریتیه لا که هاتی لیستی اک دروز اکی بون نالی بپی امناوانی خواره لی بپی امناوانی خواره ایت خواره وانی لیر کانه اما اکی به هماشیو اماش اکی توانی است امان هوا یان امیه ما بکاریم آها یان شماره بکاریم هو بی بشماره شماره سی شماره چهار شماره یان لیر کانه پیتت هیا یکی گلمانه توانی بکار کارت ام بابتش آگاه دارم بابتی گیری اما اتوانی چی تو ایرکانا یکی گلما دیرکانا چندین جوری دیه با همه شو اما بکروانه چندین جوری اما شو چندین جوری دیه بابت اکی زو زو گرینگ که تکا لیست دروست اکی اما شو کتای ام بابتا بو بابت اکی تری دیه ایرکانا اما ایشی چیه لأیو بوزه که تک لناو خشته اکا بونم لناو ام خشته یا ناو انوسی انوسی کهو بونم به انگلیسی ایگ اپل اما کات اما دور و هر وقت کومونه پشبوشی ترمان هبه
لیره کمالی وشی تر است امانه آموزانه ل ای و بو بی ریز بکی است سر ایره کان امانه دیاری که چه سر ایره کانه الله یس آها بو ب ای امانه ایره کانه ام پیتر بسر موانه است اچینو سر ایره کانه اگه وشی کتیش وان حبی بونم بوك تايني ركانا أم لا أيو بوزين أها أما أيا أو بي أو سي أو دي أو إي أو كاتيك ناو المسيد تشبه كوردي بي بألفو بي كوردي أو خود دي إنجليزي بي أو زو ياخو جاري واجمارة أمسي أما هزار أما صو أما هزار أما صو بانجا مدوها تايني لبتشوك أو بو قولة أما بو ما دياري اما لیره کانو دیاری اوش بابتا آگا داردن بابتا که گرینگا بابتا که تریان لیره کان اما ایشی اما چی اما پیت آلید او بوشانی که لپاراگرافکه هایی اما گبچی تا خوانه اما گشتی بوشانی چول ایره کانا اوانا آلی گشتی بوشانی توانی بیسته کانا کلی لسل ماوسکه دانه لایچاب کلیکی چپ دستی دست دانه با ما بوسته رو بپچو اما نه لابا که وقت استا بخشایی تیه نما او که استا اما نه نسرا آره اما هیچی بخشایی تیه نیه بلام اگر اها استا اما بکه سیری بکه پیت الله بخشایی هی اها لیرکانا که وقت اتوانی ام بسر توانه او بشه با کردیم تو او بابا در زور کردیم بابا تکی تده ته ام سری ام سلا بویت هم تماشای ام سلا بوی بکن در جیره و باگراوند که او سلا بوی بسر باگراوند که آفر که وقت اما ایشی چیه اها باگراوندی نوسی نکن تو توانی کنترول ای بکن گشتید بودی هری که وقت اما ایشین باگراوندی نوزینه که ستا امان هی باگراوندی ام نوزینه که این نوزین اما به آها اما تنها بو باگراوندی این تر بکه لیرکانه یا ستا اما لرگای اما و ایت خوانوانه اتوانی ام جاره ام پاراگرافه که بگوری بیگی بسود او به همان شیو اتوانی دانه که در او آگه دردن بابتی که گرینگه به همان شیو دبشی خوانو امت هیا چوار گوشه یک من هیا چوار گوشه یک من هیا چوار گوشه که تیا لم چوار گوشه اوی که گرینگ بید تنها اما نسرا و بوتم بوردر و اتا بوردری بشی خوار اما بشی سروا اما لای راز لای چپ اما نا اول بوردر اما نا لوانه که ترا بحثی ام بابتا اکیم لا دروس که درین خشته بلام تنها اما یا جاری واحی تو کشت انوسید درخانه بونمونه خطفخانه ای کردستان اما کردستان اما برد ایرکان و ناورا اتوانی اما خطی که بجرا بینی اما کتای اموانی ببیوی سود بو گشت لایکتان تکیم ویدوان لخوتان و شیر بکن